بەرزان خۆشویسەن لەم زیاتر باسی خۆف لای نەکەین لە فیسبوک و میسنجەر و ئینستاگرام لە فیسبوک ببنی و ئەپدەیتی تازی بواتۆ گۆڕاوە. ئەچینە سەر سێتینگ پریڤەیسی سێتینگس، پاشان ئەچینە ئەم بەشە نوساو پرۆفایل، پرۆفایل سێتینگ، پرۆفایلی خۆمانە ها ئەم بەشە پرۆفایل، پاشان دێنە خوار نوساوە ئەکتیڤیت ستۆت. لێرەدا پێویستە ئەم بەشە ناچالاک بێت تێرن ئۆف یەکەین. ئێستا ئێمە دیانین لە خەت لە فەیسبووک. بەرزان و خۆشویسەن لەوانی کە داتین وڵاتم بوو ئەوەی باسی وەکەین وا بکە دیار من نەبی لەخە لە فەیسبووک میسنجەر ئینستاگرام سەرەتاسی نەسەر فەیسبووک دێنە بەشی سێتینگ پریڤەیسی پاشان سێتینگ. پێشتر ئەمە باس کردووە بەڵام گۆڕاوە وێژنەکەی لەم بەشەدا دێنە سەر بەشی ئەودیەنسی ئەم ڤیسی بڵێتی کۆتا بەشەکەین ئەکتیڤ سویت. پێویستە ئەمە ناچالاک کەین، پاشان ئەچینە میسنجەر لەوێش خۆمانە بێ ئۆفلاین کەین، ئەچینە ڕست سە پرۆفایلەکەی خۆمان دێنە ئەم بەشە ئەکتیڤ سویت. لێرە ژەمەش ناچالاکەکەین، پاشان دێنە بەشی دێنە بەرنامەی ئینستاگرام کە چوینە بەرنامەی ئینستاگرام ئەم سێ نوکتەیەدا ئەگرین سێتینگ، پاشان دێنە بەشی پریڤەیسی. لێرەدا ئەم بەشە هەیە ئەکتیڤیتی سویت، پێویستە ئەمەش ناچالاک کەین بۆ ئەوی دەرنەکەوی کە لە خەتی. هیوادارم سوودێبی بۆ هەم لایکتان.